سلام بەڕێزە. پاش ئەوەی لە ڤیدیۆکانی ڕابردوو باسی داخلکردنی داتامان کرد لە بەشی ئێرلاینتە کرد کە هەندێک نمونەمان داخل کرد و لە نمونەمان داخل کرد لە هۆتێل ڕزەرڤەیشن و بە هەمان شێوە لە ئۆفیسی هێڵت ئینشورانسمان داخل کرد. لەم ڤیدیۆیە باسی ئەوە ئەکەین کە وا بتوان حیسابی هەرێک لەم بەشارە چەندە، دیمان هەر حیسابی هەر ئێرلاینێک چەندە، حیسابی هەر هۆتێلێک چەندە. کلیک لەسەر بەشی ئەکاون دەکرد. کلیکمان دەکرد چوار جۆرە حیسابمان هەیە. حیسابێکمان هەیە ئێرلاینەکان کە ئیشی تکتیان لێ دەکرین و هۆتێلەکان، هۆتێل سیستەمەکان کەوا هۆتێلی پێجیز دەکەین لەم گەشتیارەکان و هێڵت ئینشورانس. سەرەتا بابێنە سەر ئێرلاین، کلیک لەسەر ئێرلاین دەکرد. ئێستا ئەمە لێرە دوو ئێرلاینمان داخل کردیە، تووکش ئێرلاین و فلایدوێی. بۆ منە ئێمە لەگە بیست خطوط ئیشی دەکەین. ئەمە یەکەم شت دەتوانین ئەگەر خطوطەکان بمانە بەخێرایی بدۆزینەوە لە بەشی سێرەژوێز ناوەکەی دەنووسین دەمانداتێ، ئەگەر ڕەشی کەینەوە هەمووان بێکۆ دەداتێ. لێرانە چەند بەشێکمان هەیە؟ نای خطوطەکان تووکش ئێرلاین دەڵێ تاکو ئێستا تۆتڵ پێشەست بای ١٣٠٠ دۆلاریشمان کردە. چەند پارەت دایێت تووکش ئێرلاین؟ ئێمە وەکو کۆمپانیا هیچمان نەدایە. کەواتە چەند دەمینێ؟ ١٣٠ دۆلار دەمینێ. فلای دوبەی تاکو ئێستا ٥٠٠ بە کۆی گشتی، بە کۆی گشتی، یعنی لەو کاتێک تو داتای داخل دەکەی، تاکو ئەو لەحسێکەوە ئەتو ئەو بەرنامە بەکاردێنی پێمان دەڵێ تاوەکو ئێستا باید چەند تکتت لێ کڕیوە. بۆ نمونە فلای دوبەی ٥٢٥ دۆلار تکتم لێ کڕیوە. چەندە دایتە فلای دوبەی؟ هیچمان نەدایێتێ. کەواتە ڕیمێینەکە چەند مایتەوە؟ ٥٢٥ دۆلار مایتەوە. کۆی گشتی تۆتڵ ڕیمێینی چەند مایتەوە؟ کۆی گشتی ئەمن چەند قەرەدارم؟ ١٥٥٥ دۆلار قەرەداری. ئێستا ئەمن دەمەوێ هەندێک پارە دەفع کەمە سەرچێ تووکش ئێرلاین، بەڵێ ڕایەت کلیک پێی دەکەم. ئەلێران دەمانە هەندێک پارەی دێ. بۆ نمونە تاریخ پارەکە بە جۆرەی تاریخی توی دەبێ، یا ٢١ پێنج. بۆ نمونە ئەمن دەمەوێ ٢٠ دۆلاری ٢٥٠ دۆلاری بدەم. ئادی دەکەم ٢٥٠ دۆلار چۆسە حیسابی من لە تووکش ئێرلاین. ئەگەر قەپاتی کەی تەماشای کە ٢٥٠ دۆلار ماندایە، چەند مایە؟ ٧٨٠ دۆلار مایە. ئێستا ئەگەر دیسان پارەیەکی تر بدەین با تاریخ گۆڕی بکەینە ٢١ مانگ بۆنە ٢٠٠ دۆلار تر بدەین زیاد بوو، بەڵام تاریخی بکەینە ئەوڕۆ. ئێستا دوو لە ٢١ ٤ تاوەکو ٢١ ٥ ٢٠٠٠ چ پارەیەکمان دەفع کردی، چ پارەیەکمان خەرج کردبێ لە تورکش ئێرلاین پیشانمان دەدات. دەڵێ لە ٢١ مانگ ٢٥٠ دۆلار، لە ٢٠ مانگ ٢٠٠ دۆلار پارە ماندایە. کۆی گشتی ٤٥٠ دۆلارە. ئەگەر لای ببین ڕاستەوخۆ پێمان دەڵێ تۆی کۆی گشتی ئەو پارانەی کەوا ئەو تکتانەی لە تورکش ئێرلاین کرێ چ تکتەکەمان کردی و چ تکتەکەمان گۆڕی بی و چ پارەمان ریفەند کردی لە تورکش ئێرلاینی. کۆی گشتیەکەی چەندە؟ ١٣٠ دۆلار. چەند پارەماندایە؟ ٤٥٠ دۆلار. چەند پارەمان لەسەر مایە؟ ٥٨٠ دۆلارمان ماوە. بە هەمان شێوە فلای دوبەی ئەگەر هاتوو ڕایەت کلیک بکەین یان دەبڵ کلیک بکەین لە فلای دوبەی ئەمە ٥٢٥ دۆلارە. بۆ منە ئەمە ٢٥ دۆلار دەفع دەکەین. ئۆکەی، ٢٥ دۆلار دەفع کرا، ئەو ٢٥ دۆلار ٢٥ دۆلار دەفع کرا، ٢٥ دۆلار ٥٠٠ دۆلار ماوە. یاخود دەبڵ کلیک کەین بە جارێکی تر بۆ منە ٣٠٠ دۆلار تر پارە دەدەین. ٣٠٠ دۆلار، ٣٢٥ دۆلار، ٢٠٠ دۆلار دەمینێ. بۆ شێوازە دەتوانین پارەی داخلی ئەکاونت بکەیت. ئەگەر بۆ نمونە تورکش ئێرلاین ئەگەر داوات لێ بکە پارەخە بکەیتە سەر حیسابی، یعنی سەرەتا بۆ نمونە ٥٠٠٠ دۆلار بدەی کە تو تکتی دەکری وردە وردە پارەکە لە حیسابەکەی بێتە خوارێ. لێرە چی دەکەیت؟ ئەلێرە بە سالب داخل دەکەیت. بۆ نمونە ئەو دوای باڕەش کەینەوە لێر بۆنە ناقص ٥٠٠٠ داخل دەکەیت. ئادی دەکەیت. ئێستا تەماشای دەکەین ئەمە بای ١٣٠ دۆلار بای تکتمان کریە لە تورکش ئێرلاین، بەڵام ئەمە ٥٠٠٠ دۆلارمان واصل کردیە سەرەتا. مادام ئەمە سەرەتا واصلمان کردیە، سەرەتا واصلمان کردیە ٥٠٠٠ دۆلار، ناوی بەسالە بی دەکەینە ٥٠٠٠ دۆلار. بەڵێ ٥٠٠٠ دۆلار واصل کردیە، بای ١٠٠٠شمان تکت کردیە. ڕاستەوخۆ دەڵێ چێ؟ ٣٩٧٠ دۆلار تورکش ئێرلاین قەرداری مەیە. یعنی ئەمە سەرەتا پارەکەمان دەفع کردیە، دوای وردە وردە تکتەکانی لێ دەکرین پارەکە لە حیسابی
دیتا خواره ازا تركش ايرلاين 3970 دولار قرداري كومپانيا اوفيسا كمانا بو شوازا اگر بتوی سرطا پارکی بدین با رشی بکینوا دیلیت بو اون اوزار با ایسا رش ما کردو بلای بو سفر رایت لیده کن پی 250 دولار یا خود بابی کنیا 20 مانگ 20 مانگیش 300 دولار بده دوای لراپورت اش پکیده بیلی من دی تاریخ که ده گورم بله به دو از به پارمانده 550 دلار 550 دلار 480 دلاری است اما قرداری ترکش ایرلاینی 200 دلار قرداری فلای دوبی نه کوی گشتی 630 دلار قرداری نیم است او با شوازه توانی من اما حسابی چی بکن حسابی او را بگری ایرلاین کن یا خود بین اصلا هتل سیستم کن لو امی بزانین بود منه اومیگا با 1185 دلار اشامان لکریم هتل ما عجز کردیم رایت کلیک دکین پی علی را بایم اما 1000 دلار دفع دکین راست خود 185 دلار دمین تو زاره چیر 185 دلار دفع دکین صفر ماو کوی گشتی اگه پاره کمان لو سیستم که نار یا خود دبل کلیک لزه لسه او سیروی دکین بایم نه 320 دلار 120 دلار دکینه پس تو خود 120 دلار 200 دلار دمینی ده توانی پرینتی شیب کن یا خود با پرینتی کن بله با پرینتی دمان داته با پرینت دمان داته یا خود هی ایرلاین اکی بکنوا ایرلاین با مترکش ایرلاین پرینتی دمان داته یا خود با اونا یک دانه پی بومن او 300 دلار که دفع ما کرد یا رایت کلیک پرینتی دیگه بتنیا 300 دلار که من داده بالام کوی گشتی یک مانگ ما بداده کلیک لسر پرینت کی دیگه کوی گشتی یک مانگ ما بداده لب استیج چی مانگ تا بستیج چی سر تا کو بستیج چی پرینت بالا بورم نه من اوصلی او اند دفع کم که 300 دلار رایت کلیک پری پس تو خوب پرینتی دیگه لب استیج بستی پرینت 300 دلارم دفع کردیا استا بین سر پاسنجر کن بایم نه پاسنجر اما دیم سر دیم سر کاروان چومانی باید 2500 دلار اما او قرداری می کاروان چومانی باید 2500 دلار قرداری می او پاره هیچی او پاره 2500 دلار هی تکتا بکرین تکت با عجز کرنی تکتو با ریفندی تکت و بیتو ای معاملات ویزه و بیتو هوتیل و هیلت انشورانس همو هر ششی کربی لنا داخل سیستم ما کربی قردکی دیتا سر اگر پاره ندابی استا کاروان دی دلی که امن دمی پاره بدم بله دی رایت کلیک لسر اکاونت کاروانی پی کاروان دوی پاره بدم کاروان دوی بولمنا لبیستی ماک پاره دیده یعن پر اورو بیستو یشی ماک بله بولمنا 250 دلار پاره دیده راست خود 250 دلار لحساب دیتا خواره با 2260 یعنی 260 دلار تیه پاره دیده راست خود یعنی پاره چی تر ده هر رو دتوان چه پاره ده دتوان چه پاره ده راست خود لحسابه که دیتا خواره یا خود به فرمان اج پاره دیده با اونه 150 دلار با تاریخ که بگوری بیکنن اولو راپورت اشما پیدا بی تاریخ گوری نکا لبند تاریخی ده گورم دانه ایچان بیستی مانگ ایچان بیستی ایچی مانگ باشه و یان صفین رایت کلیک دکین صفین 500 دولار 250 دولار با تاریخ که بگوری 350 دولار بیکنو تاریخی امرو تماشای کنن بیستی ایچی مانگ تاکو بیستی ایچی چار تاکو بیستی ایچی پینت 1100 دلاری ده اگه پرینت کن راست خود با تو این راپورت پرینت کن با صفین بدم له صفین او تو لبیستو ایچی چهر تا کو بیستو ایچی پینس اون ده پاره ده یا بون نه که صفین هر او رو پاره که ده بیستو ایچی مانگ ده وصلی لوب که رایت کلیک پرینت لسر او دانه که و بون نه بیستو ایچی مانگ پرینتی ده که راست خود ده بیستو ایچی مانگ 500 دلاری ده آدیا برای صفینو ارزه لاده بید با شوازه توانی من ایرلاین
پاسنجر اکاونت کم کنی یاد تو این ایران بگرین با نخ سر داد توی پاسنجر کی بنویس کنی کاروان چومانی یا فرما داد تو این ببینی دوام ایست دادین هلت انشورانس به همان شو هلت انشورانس زمان پاره بیه با اونه $35 که دفعه دکه راست خود داد تو این بکنی دا ریپورت هر اشتاک بی اصلا $35 که دفعه دا صفر مام او بو شوازه توانی من اکاونت که خو من را بگریم ایست دادین باسی ریپورت دکیم کوی دتوان ریپورت بکیم بزام چی شک مان کردیا که کلیک لیسا ریپورت دکیم قصد خوب به همه شوه چار بشمانی دو ریپورت ایرلاین کن ریپورت هیتل سیستم ریپورت یا پاسنجر ریپورت یا خود هوتل سیستم ریپورت بسر دا بابی نسر ایرلاین ریپورت دمانه ریپورت یک گل ایرلاین کن تماشا که علی را کلیک دکیم علی را زور مهمه دیر ترکیش مال 24 تا 25 دمانه ریپورت مالو کا یا خود دتوانی بکین افلاید بی با بکین ترکیش ایرلاین که کری انگلیسا کریت ریپورتی دکین راست خو دی تماشه چمانو دکا هر حرک ما حرکت ما کری هر شک ما کری چلا کرینی تکت چلا پاردا چلا گورینی کات چلا رفس کرنوی تک تکی راست خو لیر دمانه ای سبا تماشه کن لبیستو ایچی تر پیمان داره لپیش بیستو ایچی تر قردار نی است تماشا کن لپازده من تک تک من بریا با $230 تک تک من بریا لترکش ایرلاین دبان لبیستی پینج $300 من ده $70 قردار ده بینو لبیستی پینج تک تک من گوریا وقتا که یعنی تایما که من گوریا $110 دایا که حتی ده بیتا چن اما $40 دوای لبیستی پنج دیسان تک تک مان بریال ترکش ایرلاین با $215 هاته سه حسابی $240 هاته سه $215 دبیتا $255 دوباره تک مان کریال ل بیستو یکی مان دیسان $215 مان ده دیسان اکانت که های تخواره اصلا کوی گشتی ل تاریخ بیستو یکی چهار تا او کو بیستو یکی پنج $480 بلام نکوی گشتی دکاتا $480 بلام اصلا با ما تاریخ که بگوری تاریخ که باب کینا هجده ما تاریخ که باب کینا هجده پنج چکا پازده پنج تک تک من بره باب کهی تا پاش تاریخ که استا کلیک بکن تماشه کن لهجده پنج پیش هجده پنج داره $230 قد دار بوی تماشه کن استا ده تخواره پیمان داره او حسابات که منو دکا لهجده پنج تا کو بیستو ایچ پنج اما $215 قردار ده بینو بلام کوی گشتی $480 لو چو که لحجده پیش هجده پینز $230 قرداری نگه $250 دکات $280 با شوازه ده توانی راپورتو که پیش او تاریخش دمانده آتی که یعن بیکینا تو دی توانشه که تو دی یه بس پارمانده پیش بیستوی چی پیز $730 قرداری او روش $250 منده آیا $250 طبعا اکاونت که دی انتخواره دبیتا $480 که $250 $730 برو ایست اگر بتوی او راپوتهی لو ترکش ایرلاین نری ده توی بزن اصاباتی خوی اگر بتوی بی نری چی دکی بلان پیویستا سرطا چی بکی لا بشی کمپانی یور کمپانیش لیرا پا ایمیل شرکه که خود و پاسوردی او ایمیلی که نوش من داخل دکن که داخل ما کرد ده چین ریپورت بو امنا ده توی ریپورت اک بینیری لو ترکش ایرلاین که بس تنها کلیک لسه سیندی بکی راستخو لو چی دنیری راستخو لو او ایمیلی ریپورتی دنیری ایس ده سر چی ده نسر هوتل سیستم به همه شوا اومیگا حال دف جیری لبیستو ایچ چار لبیستو ایچ پیز لیره چه هوتیل عزیز کر بی پیمان داله چند پاره دا بی که گشتی کش من پیدا لی دو هوتیل رزرویشن بله پاره که من پیدا لی لیر راپورت کت به تفاصیلی پیدا لی طبعا پیش بیستوی چی سر هیس قردار نبینا با همان شوا پاسنجر ریپورت الی را دینه سر پاسنجر ریپورت کلیک لسر پاسنجری دکین بانمونه کاروان حال دب جیری دبل کلیک لسه کاروان دکه اوتوماتیک ایمیل کاروان دیت ایرا دتوانین با ایمیل راپورت کلی بنیری راست خو کلیک من نسه سیند بالانس کرد راست خو لیدسی
ئێستا بابین ڕێپۆرتەکەی خۆمان بینیم لە 24 تا 25. لێرە تەفاسیلی ڕاپۆرتەکە دەناتێت. دەڵێ لە H5 تکتەکەت کڕیە لە فلای دوبەی لە چێندەر لە ئەربیل لە دوبەی بە 325 دۆلار. ئەو کارۆن حیساباتی کارمانی لەگە شەریکی خۆمان. لە 15 مانگ تکتێکی تر کڕیە تورکش ئێرلاین لە ئەربیل ئەستانبول ئەربیل بە 250 دۆلاری. بەڵام لە 20 مانگ تکتەکەمان ئەوەی فلای دوبەی کانسڵ کردیە کە کانسڵی کردی 200 دۆلاری لۆ گەڕادینەوە، یعنی 200 دۆلار گەڕایتەوە، یعنی ئەمە تاکو 12 مانگ 575 دۆلار کاروان قەرەداریمە بووە، بەڵام لە 20 مانگ 200 دۆلار دەدەینەوە لۆ کە تکتەکمان لە کانسڵ کردیە پارەکەی لۆ دەگەڕینەوە دەبێتە 375 دۆلار. لە 20 مانگ دیسان تکتێکی ترمان لۆ کڕیە بە 450 دۆلار حسابەکەی هاتە سەری. لە 28 مانگ ڤیزەکمان لۆ کڕیە، ئەو نمونە داخلمان کردی وەکو نمونە ڤیزەکمان لە وەرگرتی ڤیزەی فەڕەنسا بە ئەوەندە ئەو چتە سەر حسابی. لە 23 مانگ هۆتێلێکمان لە بەرلین گریمان لۆ ئەجز کردیە بەوەندێ کاروان بۆرمە. لە 23 مانگ 25 مانگ هات پارەی دایە لە حیسابەکەی دێتە خوارێ، لە تاریخێکی تر هات پارەی دا حیسابەکەی دێتە خوارێ. ڕاستەخۆ پێمان دەڵێ کەوا حیسابەکەی ئەوەندێ. ئەوە باگریمانە بکەین بە تاریخەکە بگۆڕی، بۆرمە تاریخەکە بکەینە بۆرمە بکەینە 20 مانگ کە کلیک لەسەر ڕاپۆرتی بکەیت دەڵێ کاروان پێش 20 مانگ 575 دۆلار قەرەدارە. پاشە حیساباتەکە دێتە خوارێ نەمابەینی 25 تاکو 25 کاروان 1435 دۆلار قەرەدارە، بەڵام کۆی گشتی هەمووی 2010 دۆلار قەرەدارە تۆتەڵ باڵانسەکە. ئێستا ئەگەر بمانەوەی ڕاپۆرت بنێرین، ئێستا دەچین لە بە ئیمێل بنێرین، لێرانە دەنووسین کاروان دۆت ئیسمات ئات جیمێل دۆت کۆم. بەڵێ ئێستا ئیمێڵمان داخل کرد لەگەڵ پاسوەردی جیمێل، بەڵێ تەبعاً بەس دەبی جیمێل بی لە بیرتان نەرسی دەبی پا ئیمێڵەکە جیمێل بی. دەچینە سەر ڕاپۆرت پاسوەرد لێرە دەمانەوەی ئیمێل ئەکاونتی بۆرمە کاروان چۆمانی بەڵێ کاروان چۆمانی لۆ ئەو ئیمێڵە بنێرین سێند باڵانسی دەکەین چاوەڕێ دەکەین. ڕاستەخۆ ئیت واز سەکسێسفوڵ سێند. ئێستا دەچین ئیمێڵی دەکەینەوە کاروان جیمێڵ دەکەینەوە می ئۆتە سێن ڕاستەخۆ چێک دەکەین بەڵێ تەبعاً هەمان ئەوە لۆمان هاتیە لە ڕێگای ئیمێل، توانیمان لە ڕێگای ئیمێل لە ڕێگای بەرنامەکە ئیمێل ڕاپۆرتەکە بنێرین، بەڵام ئەبێ جیمێل بێ ئەوەی کەی خۆمان ئەوەی بەرامبەر مشکلێنی هەرچێ بێ بەڵام ئیمێڵ شەریکە ئەبێ جیمێل بێ. هێڵت ئینشورانس بە هەمان شێوە هێڵت ئینشورانس ڕاپۆرتەکەمان دەداتێ ئەگەر شەکمان هەبێ هێڵت ئینشورانس دەمان داتێ لەو تاریخی کە دەمانێت. پاشان بەشەشی ترمانێ ئەکسپێندیچەر مەسروفە، لێرە مەسروفات چمانە بۆرمە مەعاشمان هەیە بنووسین مەعاش سەلەری کۆی گشتی مۆزەفەکان بۆرمە 250 دۆلار بووە بۆرمە 500 دۆلار بۆ کۆی گشتی ئەوە یان مەسروفاتەکە یان کرینی کرێ ڕێن ڕێنتەکە 400 دۆلار بووە مەبەستم ڕێنتی ئەو مانگە تماشەکەن داخل دەکەین. ئەوە هەرچی مەسروفاتی کە پەیوەندی بە کۆمپانیا بە ئەوە هەیە لێرە دەتوانین داخلیکەین. ئێستا دێنە سەر پرۆفیت، پرۆفیت عەنی قازانس لێرە دەڵێت لە 21 مانگ تاکو 21 سەر تاکو 21 پێ ئەتو کۆی قازانسەکەت 645 دۆلار بووە، بەڵام 900 دۆلار مەسروفات بووە 235 دۆلارت 253 دۆلارت زەرەرە. ئێستا ئەگەر بێت و بە ئەکسپێندیچەرەکە بڕاک مەسروفات ماکەم کەینەوە دیلێتی کەین خۆشەویستان لە هەموو بەشێک بەشی چمانەیە ئەبدێت و دیلێتمانەیە دەتوان لەم بەشەکە ئیستیفادەی لێ بکەن پرۆفیت. ئێستا ئەمە 675 دۆلار کۆی گشتی قازانسمانە کۆمیشن و 400 دۆلاریش مەسروفاتمانە و کۆی گشتی ئەو قازانس 247 دۆلار لە 23 4 تاکو 23 5 قازانسمان کردێ. هیوادارم سوودێکی گیان ببێ ئەوەی خۆشەویست.